بۆ ئێحسان سەرباز، ئاغا ئەرشیا بۆ ئێحسان سەرواز. بژیت. تایبەتی لەلایەن خۆم و لەلایەن برای بەڕێزم کاکە فەرشیدی ئارام و حەمیدە مەتیان ئەم گۆرانیە پێشکەشەکەین بۆ کاکە محەممەدی محەممەدی دەنگ هەڵگیر بەرنامەکەمان پێشکەشی بێ لە خۆشیابی شەڵە بەدڵی بێت. دەست خۆش زاوا زاوای چاوشین زاوا بۆ چۆپیکش بۆ هاوڕێکان چۆپی هەروە بۆ ئەمە نەسرین زاوا بۆ ئەمە نەسرین هەر بژیت. دەی. تەڵا هەرزانە و دودیان تەڵاکە ئەڵڵا تەڵا هەرزانە و دودیان تەڵاکە بیخەلای دەمدی جەرگم کەواوکە بیخەلای دەمدی جەرگم کەواوکە ئەگەر بواری تەڵا لە باحیر ئەگەر بواری تەڵا لە باحیر نەزان چزانێ قەدری جەواحیر نەفام چزانێ قەدری جەواحیر ئەرێ هۆ سەوزە ماڵتا لەکێیە ئەرێ هۆ سەوزە ماڵتا لەکێیە گۆنات شەکرە سێ و ڕوتبەی فەقێیە گۆنات شەکرە سێ و ڕوتبەی فەقێیە بژیت. ئای های بۆ محەممەد محەممەدی دانگاڵگەر تایبەت. سەرچاوم دایکی زاوا سەرچاوم دایکی زاوا سەڕینە گەڵای هەزاری خەڵاتی ناردووە بۆ سەرجەم میوانەکان هەروە بۆ شەخسی زاوا بۆ بۆکەخان بۆ میوانەکان کرماشان میوانەکان قۆم و تاران بۆ هەموو لایەک لە میوانە بەرزەکان دایکی زاوا بژیت. پێشکەشەکەین بۆ زەحمەت کیشەکەی کۆڕی موسیقای ئەمیر موزیک کاکە مختاری نەخدی هەروە پێشکەشەکەین بۆ نور فەرناز ئەم کۆڕشایە بۆ کاکە سعید پێشکەشیان بێت ژیر. بۆ حاجی سیروس تایبەت بۆ خاوەنی تالار کیا بۆ کیا کوڕی ژیر. های های بۆ یەحیا ئەمیریان وینەگەر بۆ ڕۆیافیل. قەوڵت پێناغەم بوو دەست بڕینت بەهبە قەوڵت پێناغەم بوو دەست بڕینت ئەومە شەریکی دڵەکەی خەمینت ئەومە شەریکی دڵەکەی خەمینت قەوڵت پێناغەم بوو ڕۆژ و دووان قەوڵت پێناغەم بوو ڕۆژ و دووان ئەومە نەو کردی تا ئاخر زەمان ئەومە نەو کردی تا ئاخر زەمان ئەرێ هۆ سەوزە ماڵتا لەکوێیە ئەرێ هۆ سەوزە ماڵتا لەکوێیە گۆنات شەکرە سێ و ڕوتبەی فەقێیە گۆنات شەکرە سێ و ڕوتبەی فەقێیە ئەحسان. بژیت دایکی زاوا زەڕینە بۆ میوانەکانی بۆ ئەوەی وا هەڵەپەڕین دایکی زاوا سپاس بژیت. خەم خەڵاتمە برا خەم خەڵاتمە خەم خەڵاتمە برا خەم خەڵاتمە داخی داخی دووست مشکڵاتمە داخی داخی دووست دوور وڵاتمە هەر بژی مامە یەخوا دەنگە هەر نەڕزی بژیت. بۆ محەممەد محەممەدی دەنگ هەڵگیر بەرنامەکەمان پێشکەشی بێت ژیر ئافەرین شۆبی. بۆ ئاغەی نەقدی تایبەت بۆ برای بەڕێز. ئەگەر حەز ناکەیت خوا بە تەنیا یەکەم گیان ئەگەر حەز ناکەیت خوا بە تەنیا یەکەم ماڵەکەت بێرە بوو هاوسا یەکەم ماڵەکەت بێرە بوو هاوسا یەکەم خەم خەڵاتمە برا خەم خەڵاتمە خەم خەڵاتمە برا خەم خەڵاتمە داخی داخی دووست دوور وڵاتمە داخی داخی دووست مشکڵاتمە بژیت مامە گیان بژیت. ئای ئای.